باوڕەوەیانە خودمت وخيره باورويانا بكى وذبا من كربمه كايا وليرانا يا هيرا يا هيرا يا هيرا والله شوێنێکی زۆر خۆشە من خۆم خەڵکی کفریم سەش بۆ سەردانی جارجارە تێنەوە بۆ ئێرە خزمەکاری چەمشەماڵە هێنم بۆ ئێرە شوێنێکی خۆشە شارەکەی خۆش کردووە گەشتیاران زۆر ڕووی تێئەکەن و ئەو شتاری کە نەماوە بۆ هەنێ جلوبەرگی کۆنا هەنێ شتی کۆنە کە نەماوە لێرە ئەیدونی یعنی هیچ شتێ نیە تیان ئەیدونی شتی کۆن دەستیان خۆش بێ بەڕاستی شوێنێکی خۆشە بۆ نمونە مەجید پاشای بابان ئەو شوێنانە نەماون و ڕووخاون ئێستا بە بچکوراوی دروست کراون بۆ نمونە سەرای کفری و ئەو شتانە بە بچکراوی لێرەوە دروست کراون خەڵکی توانێت بێت و بیبینێ شاری کفری مۆزەخانەکە شوێنێکی خۆشە بەڕاستی و هەروە ئەگەر میوانی شوێنێکمان بێت لە شوێنە دوورەکانەوە یەکەم شتیانێنی بۆ ئێرە و کللتوری هەزاران ساڵ پێش ئێستا تێ دانراوە و هەروە دەستخۆشی لە مامۆسا کاروان و مامۆستا سۆران دەکەن بۆ ئەم شوێنە جوانە کە ماندوو ئەبن بە لەگەڵیا جلی کوردی لە شتی کوردەواری زۆر زۆر شتی جوانی تایە کە ئێمە دایک و باوکمان ڕەنگە بۆمانیان باس کردێ بەڵام بەچاو نەمان بینیوە لە کۆندا شوێنێکی خۆشە دەستخۆشیان لێکم بۆ دروستکردنی ئێمە لە شارە زۆر هاتوین بۆ ماڵی خاڵوانی خێزانم بۆ میوانی و بۆم جژنە پیرۆزە و ئیتر باس و خواسی ئەم مۆزەخانەیانە بۆ کردین وتیان خۆشە و با بڕین سەردانێکی بکەین و تریەمەش پێمان خۆش و سەردانی بکەین و بەڕاستی خۆشە شانی وەسپەکە و کە کردیان جێدەستیان دیارە دەستخۆشیان یەکەم نەو برا بە ڕێزانە لەو عەزیەتیان کێشاوە خزمەتی باشیان کردووە وەڵاهی هەمووی بڵێم جوانە و هەمووی سەرنجەڕاکێشە و بە تایبەتی ئەو خاتە کۆنانە و بڵێن شتی قەدیمی زۆر لێ تەلەڤیزیۆن و بڵێم ئەم شتانە دەوارم هەموو شار و شارۆچکەیەک ئاوا مۆزەخانەیەکی خنجیلانی جوانی خۆی تایبەت بە شار و شارۆچکەکە ببێت و هەر بۆ دڵ و دەرونی بینەران و خەڵکەکەیش خۆشترە و خەڵکی احنا اجينا من بغداد زيارة لبيت أهل أبويا قرايبنا ئێمە لە بەغداوە هاتوین بۆ سەردانی ماڵی خزمانی باوکم لێرە لە کفری بۆی کاتێک خۆش بەسەربەرین پیانوتین مۆزەخانەیەک هەیە بۆیە پێمان خۆش بوو سەردانی بکەین بەڕاستی ئەوەی لێرەیە کەرەسەی فەلکلۆری جوانی سەرنجڕاکێشی تێدایە کە بۆ مێژووی کۆن دەگەڕێتەوە بە هیوام لە هەموو جێگایەک هاوشەوەی ئەم مۆزەخانەیە هەبێت و خەڵکان ئاشنای ژیانی کۆنی باو باپیرانمان بن لە مۆزەخانەکەدا کەرەسەی سادە و ژیانێکی سادە دەبینین و بە تایبەتی جلی کوردی ساڵانی کۆن دیزانێکی جوانی هەبووە هەروەها ئەو تیڤە کۆنانە و پەرداخ و گوڵاو و هەموو شتەکان زۆر جوان بوون و بۆتە مۆرکێکی تایبەت بە ناوچەکە حلوة فكلش حلو يعني نازك تداري فصلي وهورا شيرين رايج من كربمه هاي أردك وسارة يا هيرا يا هيرا يا هيرا هەڵبەت کفری لە پێناسەی ماستەر پلانەکەیدا شارێکی مێژووی شوێنەواری ڕۆشنبیریە مۆزەخانەی کولتوری شار یەکێکە لەو جێگا تایبەتانە لەسەر ئاستی گەرمیان و کوردستان کە زۆرترین سەردانیکەر ڕۆژانە سەردانی دەکەن بۆ ماوەی 10 ساڵ زیاترە خزمەتێکی بەرچاوی بە شوناس و کەلەپور و مێژوو کردووە ئەو کەرەستە و کەلوپەلانەی کە لەم مۆزەخانەیەدا پارێزراوە هەموو ئەو کەرەستانە
عیبارەت لە مێژوو کەلەپور و ڕەسەنایەتی کفری و ناوچەکە ئەکەن. مۆزەخانەی کللتوری شار لە کفری لە ساڵڕۆژی دروستبوونیەوە هەتاوەکو ئەمڕۆ لە شاری کفری وەکو ناوەندێکی گەشتیاری کە هەر گەشتارێک لە دەرەوەی شار چ لە ئەوانەی کە لە ناوی شارەوە بۆ سەردانکردن و ئەوانە دێنە ئەم مۆزەخانە یا لە ڕۆژانی جەژن مۆزەخانەکەەوە کەمیشە کراوەی هەیە کۆنتاکتی قوتابخانەکانی شاری کفری و ئامادەیەکانی شاری کفری هەیە کە دێن و سەردەنی مۆزەخانە ئەکەن و خوێندکاران دێن ئاشنا ئەبن بۆ شناس و کللتوری کەلەپوریە بەگشتی مۆزەخانەکە ئەگەر باسی بەشەکانی مۆزەخانە بکەین کە لە چەند بەش پێک دێت بەشێکی تایبەتە بە کۆی جلە کوردیەکان و کللتور و کەلەپوری ئەو جلە کوردیانی هەر لە کەوا و سەڵتە و هەر لە کەوای خەس و تەقێنی ژنانەوە هەتاوەکو هەموو ئەو جۆرە جلانانەی کە کورد پێشێتی لەبەری کردووە جا لەوە ژوورێکمان هەیە تایبەتە بە کەسایەتیەکانی کفری کە نەک بە شێوازی کەسایەتی بگرە پیشەگەرەکان کە بریتین لە ناڵبەنەکان لە خومچیەکان لە ئەو وەستایانەی کە لە کفریە کاری سێپشتا و پشتیان هەبووە و بەشێکی تایبەتە بە ئەو خانوە دێرینانەی کە لە کفریە وەکو ئێستا وەکو ماڵی میرات ماونەتەوە بۆ کفری کە ئێستا لە مۆزەخانە مسەغەر کراوە و دانراوەتەوە بەشێکی تایبەتە بە وەزیرەکانی کفری کە بریتە لە ژووری وەزیرەکان و جیالەوە هەموو ئەو کەرەستانی تر کە ژوورێکە بریتە لە کۆی کەرەستە جوتیارەکان کە لە دێر زەمانە بەکاراتوە و بەشێکیشمان هەیە تایبەتە بە خەنەبەندان و ئەو مناسەبانەی کە ئافرەتانی ئێمە کردومانە خۆشبەختانە و مۆزەخانە بۆتە ناوەندێکی وا ئێستا یەکێکە لەو ڕیزبەندی مۆزەخانە یەکەمەکان لە ئاستی عێراق و ئەوە شوای کردووە کە سەردانی کرد لە دەرەوەی هەرێمیش بگرە عێراق و ناوچەکە و دەرەوەی وڵاتی سەردانی ئێماکە. عزیز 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 خرمن خمكم هوي كلبا خرمانا خمكم هوي كلبا شنكر يكن دقبا من الألهم دوشن ويلا